بەڵێ، لەگەڵتان بەردەوامە بین. لە ئێستای ترە زین ئەها کە بە تایبەت ئەو ڕۆژانەی کە شەقامەکان ئەی بەستێ یان بارانە بارێ خز ئەبێ، هەندێک لە شۆفێرەکان ئەڵێن گرفتی ستۆپکردن و ئەمانەیان بۆ دروست ئەبێ. تۆ چیت کرد بۆ ئەم زستانە؟ تایەت گۆڕی بۆ تۆمبێلەکە و یان پێویستی بێگومان ئەوەی کە ئۆتۆمبێلی پێ بێ ئیتر بەپێی ئەو کاتەی بۆی دیاری کراوە تایەکە تەمەنی چەنە بۆ چەند ساڵ بەکاری. نا نا مەبەستمە تۆ وەکو خۆت گۆڕیت من پار گۆڕیومە. پار گۆڕیم تایەکانی ئۆتۆمبێلەکەم هەر چواریشیم بەیەکەوە گۆڕی چونکە ڕۆژەکەی نە پرسیارێک هەیە دوو تایە گۆڕێ دوانی پێشوێنێتە دوانی زۆر سواوە ئەنجا پرسیاری ئەوە بکەین بە پێی وەرزەکان ئایا بۆ وەرزی زستان چ جۆرە تایەک باشە بۆ وەرزی هاوین و گەرما چ جۆرە تایەک باشە ئێستا لە وڵاتانی ئەوروپا زۆر کار لەسەر ئەم بابەتە ئەکرێت و لە ڕووی یاساشەوە یان یاسای لە پشتەوەیە تۆ ئۆتۆمبێلەکە کە چوویتە وەرزی سارد و سەرماوە ئەبێ تای زستانە بەکار بێنێ چونکە دوای پشکنینی بۆ لای خۆمان ئەمە گوێ پێ نادرێ. کاتێ تر ستۆپی باش نەگرین جا ئەڵێم بەخوا کاتی گۆڕانی ماوە. ئیتر بە پێی کاتی گۆڕانی هاتووە. تایەکانیش ئێستا چەندین جۆری جیاواز و کوالێتی جیاوازی هەیە لای خۆشمان ئەمە بەدی ئەکرێت بۆی کە بتوانین پرسیار لەسەر ئەم پلانە بکەین. کاتە بە ئاشکرات کرد تەوەری کۆتایمان لەسەر چیە لەسەر تایە ئەوەی کە چۆن بەپێی وەرز بە تایبەت ئێستا کە ئیتر سەرما و سۆڵەیە تۆ تایەکە بگونجێنی هەڵی بژێریت هەر بۆیە بەڕێز شێخ بورهان گەیلانی تایە فرەش لە لامان ئامادەیە سڵاو لە بەڕێز زۆر زۆر بەخێر بێی زۆر بەخێر بێی. سپاس دەکەین لەم سڵاو کۆتایی ڕێزم هەیە دەستان ساڵە خۆش بێ بۆ لەگەڵمانیت. ئەم کاتە جوانە لەم بەرنامە جوانەی کوردسات و ئێمەش سپاسی بەرنامەکەی بەڕێزت جەنابتان دەکەین. زۆر سپاستان. بێگومان زۆر بەخێر. ئەزانین ئۆتۆمبێل ئەبێ زۆر زۆر بەتایبەت لە کاتی سەرما و سۆڵە کەسەکان کە ئۆتۆمبێلیان هەیە ئاگایان لێ بێت مەرجەکانی تون و تۆڵی ڕەچاو بکەن بۆیە کە لە ناوەڕاستی ڕێگەیە کەسی وایە بۆ نمونە ئەچێتە دەرەوەی شار لەبەر ئۆتۆمبێلەکە پەکی نەکەوێت. جا هەر سەرەتا بەمەوە دەست پێ بکەین. ئێستا کە وەرزی سەرماسۆڵای زۆر کەسە ها تۆزێک ئۆتۆمبێلەکەی ئیتر باش ستۆپی کرد ئەڵێ کێشەم نییە ئیتر مەگەرەوەی کە زنجیر و ئەوانە پێویستکە ببەسێ. ئەگە بەڕێزت پێمان بڵێی لەم وەرزەیە لە ڕووی ئۆتۆمبێلەوە پێویستەکە خاوەن ئۆتۆمبێلەکان چی ڕەچاو بکەن؟ زۆر سپاست دەکەم. سەبارەت بە مەسەلەی تایە کە یەکێکە لە گرنگترین شوێنەکانی سەیارە کە حەیاتی هەم شۆفێرە بەڕێزەکە و هەم سەرنشینەکان و و کەسانی بەرامبەریشی پێوەیە نەک تەنها لە زستانا بەڵکو لە هەموو وەرز و ساتەکانا پێویستە ڕەچاوی تایە بکرێ کە ئەتوانم بڵێم هەرزانترین بەشی سەیارەشە. تایە جۆری زۆرە. هەموو شۆفێرێکی بەڕێز ئەگەر بیەوێ سەلامەتی خۆی و سەرنشینەکان و خەڵکی تر ڕەچاو بکا ئەبێ تایەیەک هەڵبژێرێ هەم شیاوی سەیارەکەی خۆی بێت و هەم شیاوی ئەو کەشە بێ کە ئاموشەوی تیا ئەکات. بۆ نموونە ئێمە زۆر کەس کە دێتە لامان لە شۆفێرە بەڕێزەکان ئەڵێ تایەم بۆ ببەستە ئەڵێم بۆ کوێ پێی ئەچی؟ وە زۆر کەس هەیە ئەچێ ئاموشەوی مەنتیقە شاخاوییەکان یا شوێنە سەختەکان یا ئەو شوێنانەی کە بەفر و بارانی زۆرتر تیایە تایەکی بۆ بەسین کەوا بتوانێ سەلامەتی خۆی و شۆفێرەکان و کارەکانی ئەگەر ناوچەکە بپارێزێت. شاخاوی بێ بۆ نموونە بێ تایەکە چ بۆ نموونە تایبەتمەندییەکی هەبێ؟ ئێستا ئەم تایەی کە لەبەردەست جەنابتانایە ئەمە جەبەلی پێ ئەڵێن ئەم تایە خۆی هەموو مەعلوماتێک لەسەر لاتەنیشتی تایەکە دراوە. ئەگەر شۆفێری بەڕێزیش ویستی شتێک هەڵبژێرێت سەبارەت بە سەیارەکەی، ئەتوانێت لە ئەنتەرنێت کە ئێستا شکور شتەکان زانیاریەکانی لەبەردەم. زانیاریەکان لەبەردەستایە، لە ئەنتەرنێت ناوی سەیارەکەی، مۆدێلەکەی لێبات، پێی ئەڵێ چ تایەیەک بۆ ئەو سەیارەی ئەو ئەگونجێت. باشە کاک شێخ ئێمە زۆر جار وەکو هاوڵاتی لەوانەیە زۆر شارەزاییمان نەبێت بە تایبەتی ئێستا خانمانیش ئوتومبێلیان پێ ئیتر کاتی ئەوەیەتی ئەڵێ دوو ساڵە سێ ساڵە ئوتومبێلەکەم تایەکی لەسەرە کێن بۆ لای ئێوەی بەڕێز چۆن ڕێنماییەن ئایا ئەم تایانە هەر چواری بەیەکەوە بگۆڕێ و ئایا ئەم تایە بۆچی بە شێوازێ لە شێوازەکان ئەم دوو تای ئەم لای ئەم داخورانە زۆری پێوەیە و ئەم داخورانە لەم لا بەدی ناکرێ؟ ئایا ویل تا چەند کاریگەری هەیە؟ ئێوە تا چەند ئەڕۆن ئەم پشکنینانە ناکەن بۆی کە ئەم کەسە تایەکی تازەی بەست هەم سەلامەت بێ هەم جارێکی تر لە کاتێکی زووە تایەکەی دانەخورێ؟ چۆن ئەو پشکنینانەی بۆ ئەکەن؟ سەبارەت بە مەسەلەی تایە ستاندارد لە جیهانا بە گوێرەی یاسای تایە و شەریکات پێنج ساڵ تەوسیە ئەکرێن بۆ پێنج ساڵ بۆ شەش ساڵ لە ڕۆژی دروستبوونیەوە بەکار نەهێنرێت. یانی بۆ نموونە ئێستای خۆمان ئەگەر کەسێ تایەی هە 2021 ببەستێت ئەمە موددەکەی خەریکە تەواوە بێت کاتی بەسەرەچێ ئەگەر بەکاریشی بێنێت خۆی نابێت لە سێ ساڵ زیاتر. لە ژێر سەیارەیا بەکار بهێنرێت ئەگەر تازەش بێت. ئەمە ئێستا خۆشی لەسەریەتی. ئەمە ئینتاجی تایەکانی لەسەرە بە هەفتە لەسەری نووسراوە و بە ساڵەکەشی لەسەری نووسراوە. کەسی وایە ئۆتۆمبێلەکە بۆ نمونە لە گەشتە لە ناو parking ەکە دایناوە پێی نەڕۆشتووە هەر پێویستە کا وەکو مادەکە expire بێ؟ پێویستە کار بەڵێ ئەگەر بە تازەیش مابێتەوە ئینتاجەکەی کۆتایی پێ هاتبێت ئەبێ بیگۆڕێت جا زۆرێ لە شۆفێرە بەڕێزەکان کە دێنە لامان ئێمە ئینتاجی تایەیان پێ ئەڵێن چونکە مەسولیەتی قانونی تیایە دوایی کەسێک ئەگەر بە بۆنەی ئێمەوە تایەیەکی ئینتاج کۆنی بینێ خوا نەخواستە حادیسەیەکی بەسەرا بێت بەرپرسیارێتی ئێمەیە هەم لە ڕووی ئەخلاقیەوە هەم لە ڕووی یاساییەوە. باشە ویستم وەڵامی سەبارەت بە مەسەلەی عەفو داخورانی تایەکانیش ستاندارد لە 8000 کیلۆمەترا یا ئیتر خۆی شۆفێری بەڕێز چۆن قیاسی ئەکات پێویستە تایەکانی پێشۆ لەگەڵ دواوە زەڕبی پێ بکرێت پاش و پێشی پێ بکرێت چونکە هەر لایەک داخورانی بە شێوازێکە بۆ نمونە ئەو کەسانەی کە لە ڕێگای عەربەتۆ بەرەو سلێمانی دێن و بە دەستی چەپا لا ئەدەن بۆ سلێمانی ئەمە داخوران لە تایەی لای چەپیانا دروستە بێ ئەوانەی کە لە ڕاپەڕینۆ دێن و بە دەستی ڕاستە لایەنە ناو سلێمانی بە بەردەوامی مەبەستم ئەوە داخوران لە لای سایەقوە دروستە بێت لەبەرئەوەی عادەتەن کە پێچ ئەکەیتەوە فشار لەسەر ئەو لایە دروستە حتا وەکو لە کۆڵانەکانیشا کە شۆفێرێکی بەڕێز کۆڵانەکەی بەدەستی ڕاستیا لادایە بەدەستی چاپیا جا ئەمە پێویستە لەسەری لە 8000 کیلۆمەترە ئەم تایانە لای ڕاست ببا بۆ چەپ و پاش و پێشی پێ بکە هەم بۆ سەلامەتی و نەخواردنی تایەکان هەم بۆ ئەوەشی بتوانێت هەر چوار لاست تایەکە بەیەکەوە بگۆڕێت. زۆرێ لە شۆفێرە بەڕێزەکان دێنە لامان سەیرەکەین جووتی تایەی پێشووی ساف بووە ئەوانەی دواوە هیچی لێ نەهاتووە ئەمە پەیوەستە بە تەقسیری خۆیەوە ئەگەر پاش و پێشی پێ بکردایە لە خیلالی ئەو فەترەی ڕێنموویی ئێمەیە ئەو کاتە ئەو هەم تەمەنی بەکارهێنانی تایەکانی زیادە بوو هەم لە هەمان کاتیشا بە جووت تایەشی نەئەبە زۆر کات ئەو نەخشەی دەست ناکەوێتەوە لەوە کە حاڵەتێکی نەخوازراوە. باشە ئەوەی کە نەخشەکان ئێستا بە قسەکەی جەنابت هەنێک جار ئەو نەخشەت دەست نەکەوتەوە گرفت دروست ئەکا؟ گرفتێکی زۆر دیقەت دروست ناکات کە کێشەی دروست بێت بەڵام هەبێ هەمان سایز ببەستێت. باشە ئێستا تایەکان بەڕێزت ئاماژەت بۆ ئەوە کردوە ئەسڵەن وەکو ناسنامە هەندێک زانیاری لەسەریەتی باشە پێمان بڵێی ئەمە چی بەڕاستی ئەو کەسانەی سەردانی بەڕێزت ئەکەن هەر ئەیخوێننەوە چی بەسەری نووسراوە؟ وەڵاهی زۆرینەی ئەو کەسانەی کە سەردانمان ئەکەن کەمیان یەعنی شتەکان بخوێننەوە هەر چاویان لە دەمی ئێمەیە. بەلام ئێمەش سەیری سەیارەکە ئەکەین وە زۆر کاتیش سەیری plate ی سەیارەکە ئەکەین کە لەلای سایەق لەلای دەستی چەپیەوە لە شانیەوە ئەو plate ە هەموو مەعلوماتێکی تایەکەی لەسەرە با هیچ شێوازێک ڕێنمووی شۆفێرە بەڕێزەکان ناکەین تایەی سایزی گەورە ببەستن بۆ سەیارەکانیان هەم ئەبێتە هۆی باعیسی ئەوەی کە تووشی حەوادیس بێت و هەم ئەبێتە هۆی ئەوەی بەنزین زیاتر بخوات و هەروەها ڕێنووی شۆفێرە بەڕێزەکان ئەکەم کە سایزی wheel گەورە نەکەن زۆربەیان دێن بۆ نمونە لەبەر جوانکاری. لەبەر جوانکاری ئەیکەن plate ەکە خۆی ئیختیاری تایەی شانزەی داوە ئەوە چێیکا بە 18 کە ئەمە گرفتی بۆ دروست ئەکات هەم لە ڕووی مادیۆ هەم لە ڕووی سەلامەتیۆ. زۆر باشە پرسیارێک هەیە کاک شێخ زۆر جار هاوڵاتیان ئەڵێ من ئوتومبێلەکەم زۆر کەم بەکارێنم بەڵام سێرەکەی تایەکانی ستۆکە بێت بەڵێ. تایە چۆن ستۆکە بێت؟ تایەکان بە گوێرەی تەمەن هەر وەکو چۆن خواردەمەنەکان لە مارکێتەکانا ئینتاجی لەسەرە تاریخی لەسەرە بە هەمان شێوە تایەش ئینتاجی لەسەرە جا لەبەرئەوە ئەگەر خستیە ژێر سەیارە و هەر بەکاریشی نەیەنێ وە یاخود ئەگەر نەیشی خاتە ژێر سەیارە لە مەخزەنا بە ستانداریش هەڵبگیرێت دوای پێنج ساڵ ساڵح نیە بۆ بەکارهێنانی. هەر ستۆکە بێت. هەر ستۆکە بێت. باشە زۆر جار پرسیاری ئەوە ئەکەین کە ئەڵێین ئێمە ئەو تایانەی لەسەر ئوتومبێلەکانمانە ئێستا وەکو وسا نیە بڵێی ناو تایەکە چوپی تێ ئەکرێت و چوپەکە دەرێنرێ و پەنچەری ئەکرێت و زۆر کەس هەیە زۆر تایەکەی ڕۆشتووە لەسەری بەڵام گرفتی ئەوەی هەیە کە پەنچەری زۆر زۆریشی کردووە گرفتی ئەوەی هەیە ئەڵێ ئەم دوو تایەی پێشەوە ئەبەمە دواوەی بەڕێز ئاماژەو پێ ئەچێ ئەوانەی دواوەینێتە پێشەوە بەڵام ئەمانەی پێشەوە هەر مەترسیشن بۆ دواوە ئێوە چ کاتێ بڕیارێن کە هەر بیگۆڕێن؟ سەبارەت بە ڕۆشتنی تایە هەموو تایەیەکەوە یەک point شەش بە گوێرەی ستاندارد یەک point شەش. ملم قوڵی کەم بوویەوە ئەبێ بگۆڕێت. ئەمە بۆ تایەی ئیعتیادی. بەڵام بۆ تایەی جەبەلی ئەو شوێنە سەختەکان ئەبێ چوار ملم کەمتر بێ بگۆڕێت. مەبەستت لەو نەخشەی کە تیایەتی. بەڵێ. لەو قوڵیەی کە تیایەتی. لە قوڵیەکەی خۆی. ئا لێرەدا شتێک هەیە لە هەندێ لە تایەکانا ئا لێرەدا بەرزیەک هەیە. ئەم بەرزیە کە چووە سەرەوە ئەبێ تایەکان بگۆڕێت. ئێستا لەمەیا هەیە؟ لەمەیانا نییە بەڵام لە هەندێ لە تایەکانا بۆی دیاری کراوە. باشە جا ئێستا شێخ بورهان کەسی وا هەیە بە قسەکەی جەنابت تایەکە ترستۆک بوو یانی ماوەکەی بەسەر چوو ئەبێ بگۆڕێ بەڵام هەنێک جار گرفان ڕێگە نایە هەر چواری بەیەکەوە بگۆڕێ ئەگەر لە حاڵەتێکە دوان دوان گۆڕی کام لەک لە پێشەوە ئەبێ لە ئەولەویەتا بێ یان. ئەوانەی ئەوانەی کەوا دەفع ئەوانەی کەوا double axle نین بە زۆری ئەوانە پێشیان هەڵەسوڕێت بە تایبەتی ئەم قە زۆرینەی قەمەرەکانی لای خۆمان ئەمانە تایەی پێشیان زووتر سەرف ئەبێت جا بۆ سەلامەتی خۆیان پێویستە تازەکان لە پێشەوە دابنێن بەڵام ئەو سەیارانەی کە بارن پێویستە دواوەشیان هەر تازە بێ لەبەر ئەوەی دواوەیان هەڵەسوڕێ و فشار و زەختەکان لەسەر دواوەیە. باشە ئەو تایانەی کەیەتە لای ئێمە لای ئێوەی بەڕێز وەکو فرۆشیار چەندین شەریکەی جیاوازە چەندین quality جیاوازە جا نرخەکانیشی فەرقەکات ئێوە وەکو ئەوەی کە ئەزمونتان هەیە لەم بوارەیە ڕێنماییتان چیە بۆ هاوڵاتیان زۆر جار لەوانەیە لەبەر 50 هەزار لەبەر 60 هەزار بچێ quality ی کە هەڵبژێرێ وەڵای ڕێنمووی. شتێکی باش هەڵبژێری ئەبێ جۆرێکی باشیش هەڵبژێری. سەبارەت بە مەسەلەی تایە لە نەوعیەتێکی تایە دەرەجە یەک و دەرەجە دووی نییە بڵێی ئێستا بەس تەنها کاتی خۆی ئەمان هێنا لە ئێران و دەرەجە یەک و دەرەجە دوو هەبوو ئەویش ئەکوژێنراوە ڕەقەمێ لەسەری پێمان ئەوو دەرەجە دوو بەڵام ئێستا کە ئەڵێی نەوعیەتێکی تایە ئەلەم تایە دەرەجە یەک و دەرەجە دووی نییە بەڵام مارکەی هەیە مارکەی هەیە بۆ نموونە ئەو مارکە عالەمیانەی کەوا هەموو هەموو هەموومان شارەزاین ئەوانە تایەیەکن کەوا چاکن بۆ ژێر سەیارە و تەوسیەی شۆفێرە بەڕێزەکان ئەکەم لەبەر خاتری وەکو جەنابت فەرمووت 50,000 یا 30,000 دینار تایەی چاک و quality باش ببەستن و ئەو شۆفێرە بەڕێزانەش حەزەکەم خۆیان مەعلوماتی ئەوەیان هەبێ کەوا تا تەنیژی تایەکە بخوێننەوە یەکەم شتێ کە تەرکیزی لەسەر کەن کە ئینتاج بێ ئەگەر تایەکە زۆر زۆر quality باش بێت و ئینتاجی کۆن بێت بە کەڵک نایەت. ڕاستە. یەعنی ئەگەر quality شی نزم بێ بەس ئینتاجی باش بێت باشترە لەوەی کەوا تایەکە quality بەرز بێت و ئینتاجی کۆن بێت نەک تەنها لە تایەی تازەیە. بەڵێ. زۆرێ لە شۆفێرە بەڕێزەکانمان کە پێویستیان بە تاکێ تایەی نیوداشت هەیە یا تایەی نیوداشت دەبەسن لەبەر باری ئابووری تەوسیەیان ئەکەم کەوا حەتا لە تایە کۆنەکانیشا سەیری ئینتاجی تایەکان کەن چونکە ئەویش موعەڕەزە بۆ تەقین و موعەڕەزە بۆ تەلەفون. باشە شێخ بورهان جاری وایە تایە ئەتەقێ چاکی ئەکەنەوە ئەڵێن بۆ نمونە ئەیخەینە دواوە زۆر زەخت لەسەری دروست نابێت چەند مانگێکی پێ بەڕای کەی لەگەڵ ئەمەیا هەی؟ سەبارەت بە تایە چاکردنەوە ئێستا لە کاتی ئێستەی خۆمانا تایە پینە ناکرێ بەڵام پەنچەری ئەکرێ بەڵام ئەو تایانەی کە لە ئەنجامی پچڕانی کەتانیان یا سیمیان لە لا تەنیشتۆ گوو پەیات، ئەوە بە هیچ شێوازێ نە لە پێش نە لە پاشی سەیارە بە کەڵک نایە، چونکە لە ئان و ساتا موعەڕەزە بۆ بۆ تەقین. باشە زۆر جار ئێمە پرسیاری ئەوەش ئەکەین ئەڵێین بۆ نموونە ئەو جۆری تایانەی بە پێی ئوتومبێلەکان فەرق ئەکات ئێستا ئەمە بۆ ئوتومبێلانەی کە بەستەر شاخ و شوێنە بەرزەکان و بەفر و بارانێکی زۆر ئاڕۆن هەر بە چاو دیارە ڕێک پێڵێن تایەی جەبەلی. زۆر تایکەمان هەیە بۆ ئوتومبێلێکی ئاسایە کە هاوڵاتیەک یان خانمێک لێ خوڕێ بۆ دەوام ئەم ئوتۆمبێلانەی کە ئەمانە بۆ سەرماش و بۆ گەرماش چەند گرنگە تایەکان گۆڕانکاری بەسەرا بێنین بۆ نمونە ئێستا زستانە ئەتوانین بڵێن تای زستانەمان هەیە و تای هاوینەشمان هەیە یان غۆمانە ئێرکەیە بۆ لای ئێمە چوار فەسڵەیە. نا تایەی زستانە و تایەی هاوینەش هەیە. هەیە. ئەو تایانەی کە بۆ زستان کراون بەرگەی پلەی پلەی گەرم ساردی زۆر ئەگرن بەڵام بەرگەی پلەی گەرمی ناگرن. جا توانین بڵێین ئەمە بۆ نموونە ئەم تایە ساڵح نییە لە مەنتیقەی گەرمیا بەکار بهێنرێت. بەڵێ. چونکە لە ئەنجامی بەکارهێنانی لە بەرگەی دەرەجەی حەرارەی زۆر ناگرێت لە ئەنجاما مەتاتەکەی وردە وردە وشک ئەبێتەوە ستۆکی ئەکات. بۆ ئەو شۆفێرە بەڕێزانەی بە تایبەتی تەکسی و ئەوانەی کەوا پاسیان پێیە لە مەنتیقە ئەچن بۆ مەنتیقە سەختەکان وەک بۆ نموونە وەکو پێنجوێن یا چۆمان یا حاجی ئۆمەران لە هەولێرۆ یا لە سلێمانیۆ ئەچن بۆ ئەو مەنتیقانە داوا لە بەڕێزیان ئەکەم کە دوو تاقم تایەیان هەبێت تاقمێکیان زستانە بێ بەکاری بهێنن لەو کاتانەی کە باران و بەفرە و تاقمێکیشیان هەبێت کە لەسەر قیر و لە ڕۆژە خۆشەکانا بەکاری بێنن. بەڵێ دەسەکانت خۆش بێ سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریانەی سپاس بۆ جەنابتان. ئەوەی کە گرنگە ئێمە هەمیشە ئەگەر لەم بابەتانە شارەزاییشمان نەبوو لە بەڕێزتان وەکو کاک شێخ ئاماژەی پێیا بچینە لایەن پێش هەموو شتێک و پێش وی تایەکان بکڕین پرسیار بکەین زانیاریەکان بخوێنینەوە بۆی کە هەم لە ڕووی مادیەوە زیانمان بەرنەکەوێ هەم لە ڕووی ئەوەی کە گیانی خۆمان و کەس و کاریشمان پارێزرا بێت دووبارە سپاس بۆ تۆ زۆر سپاس بۆ جەنابتان زۆر سپاس.